مانجمان او بو كو ام فيلمت كردي بينينا امريكا بجاره ايكي كو امريكيش ما ببينن كا مش كسن تالنتد يت هاين مش كسن زانيارت بشيانت هاين بس ان شاء الله بصالة دها تودا ده نهل ناشفيل فيلم فاستيفال بين ان شاء الله صالة دها تودا ام دل اوسكارز بين Nashville is the home of the largest زورترین رژه کردکان امریکا لە نەشویل دەژین ئەمەش هۆکارێک بوو بۆ ئەوەی کە ئێمە دعوەتی فیلم ساز و دەرهێنەرانی کوردستان بۆ بەشداری لەو فستیواڵەدا بکەین تیمی ئێمە لە تیمی فستیڤالی دهۆکی نێودەوڵەتیەوە هاتووین کە خۆمان گۆڵدن سپۆنسەری فستیڤالی ناشڤیلین 15 فلیممان ناردووە نەکو 15 فلیممان ناردووە بەڵکو زیاتر فلیممان ناردووە و لەو فلیمانە 15 فلیم هەڵبژێراون کە باشترین فلیمن هەمووشی ئەکەونە ناو کۆمپیتیشن یاکو پێشبڕکێی فیلمە فێستیڤاڵی ناشڤیلەوە لە ڕۆژی یەکەمی فێستیڤاڵی فیلمی شاری نەشڤیلدا هونەرمەند و سینەماکارانی کوردستان و ئەمریکای پێکەوە ئاشنا بوون و سەبارەت بە توندوتۆڵکردنی پەیوەندیە سینەماییەکانی نێوان هەرێمی کوردستان و ئەمریکا بیرو رایان گۆڕیەوە رحیمی رەشیدی کوردستان تی وی نەشڤیل